قوتابی خوێندکاران زۆر نامە لۆم دەنێرن تەلەفۆن دەکەن لۆ مامۆستایان لۆمە و لۆ هەر کەسانە گەر چ دوعایەک باشە گومان لەوەدانی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدە من لسانی یفقهوا قولی قوتابی خوێندکار بەردەوام دەرێت و دوعای تێ دەکا بەڵام ئەوە لەلایەک لەلایەش کە ئایا چەند بایەخ بە خۆ بدا خوێندنەوە متالعە و مراجعە بکاتەوە بەس تەنها ئەمە گومان لەوان لەوەدا نییە کە دوعا سەرچاوە و مەزدەرە بەڵام ئەدی باشە گە خۆی ماندی نەکا دەبی خۆی ماندی بکا ڕۆژانە سەعاتی لۆ دا زۆر قوتابی خوێندکار شەو ڕۆژ دەخوێنتەوە نا هەول بدە چوار سەعات بخینەوە بەڵام ئەو چار سەعاتە کاتی دیاری بکە لە سەعاتە فەراغەکانی ژیانت بە گرنگی بزانە مس بۆ نمونە پاش نوێژی بەیانیان بۆ نمونە دوای نیوەڕۆیەکان بۆ نمونە دوای بینی مەغریب و عیشا و لە کاتی بەرەبەری نووسنیش ئەو کات یعنی ئەو چارە وەختەکی زۆر چاک بەڵام هەیە لە سبەی هەتا ئێوارە دەخینتەوە دوای پێکدا دەتۆ دەستە سە مۆبایلی مۆبایل، سۆشیال میدیا، سەفەر، سەردان، تەلەفۆن، ئەوانە لە بۆ قوتابی خوێندکار زۆر غەڵەتە دەبی وازی لێ بینی، بەس تەنها خۆ بەوە ماندی بکا کاتەکان بە گرنگ بزانیتن. تەبعەن غەش کردن لە هەموو شتێک لە شەرعدا حەڕامە دروست نییە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە سیغەکی مطلق بە ئێمەی فەرمووە من غش فلیس منی هەر غەشێک بکەی ئەوە لە ئێمە نیە لەسەر تەریقە و ڕێباز و ڕێگە و مەنهەجی ئێمەدا نیە کەواتە غەش لە بۆ قوتابی لە بۆ معاملە لە بۆ تاجیر لە بۆ هیچ کەسێک پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەوای پێ نەدا یعنی نابی ئەو ئینسانە خەش بکە حتا لە زۆربەی جێگایەکاندا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕێی نەدا کەمترین غەشیش ئینسان ئەنجام بدە خاستان لە بۆ قوتابی بەڕاستی کەسایەتی ئەو ئینسانە ئەو تەڵەبەیە بە دیار ناکەوی ئەگەر بچی پەنا ببا لە بۆ قۆپیەکردن چونکە ئەو معلوماتی ئەو نییە جێگەی ئەو نییە شوێنی ئەو نییە حتا هەندێک لە زانایانی معاصر دەفەرمونون ئەگەر کەسێک بەردەوام بی پیشەی بی ئەو قۆپیە و غەش و ئەو جۆرەشتانە بکە بەڕاستی ڕاتبەکەشی حرام دەبێت چونکە مەبنیە لەسەر ئەو شتێکەوە ئەو بەس بە غەش ڕۆیشتووە بەڵام ئینسانەکە غەشی کردو تۆبەی کردو بینی خۆی و خوای گەورە شڵە خوای گەورە لێ خۆش دەبێت مێ نەیکاتە پیشە نەبێتە پیشەی بەڕاستی چونکە بەڕاستی ئەوەی تەڵەبەی وێران دەکا ئەوڕۆکە لە بۆ بنیادنانی کەسانی داهاتوودا بریتە لە قۆپیەکردن یعنی نابی کەسێک ئێمە پەروەردەکەین لە ناو کۆمەڵگادا بە غەش و خیانەت بیگەینینە مەنسەبێکی بەرز جێگایەکی پێ بدەیت کە ئەو کەسە شایانی ئەو شوێن و جێگایە نییە بۆیە بەڕاستی مێ دەکەم قوتابیان هیچ اعتیماد نەکەن تایبەت ئەوانەی کە برم بۆن منە زۆر جاری وا هەیە دەڵێن پرسیارەکان بە ئاسانی بەدەستمان دەکەوی دەکڕین بە پارە دەکڕین هەر حەڕامە بە پیاوەتی بیان دەنێ هەر حەڕامە لەبەر دەستیان هەبی بەلاش بیان دەنێ هەر دروست نیە بۆیە دەبی قوتابی بەڕاستی خۆی لێ بپارێزی. ئەوجا ئەوەی قۆپیە ئەکا لە زمانی ئینگلیزی بی زمانی عەڕەبی بی زمانی هەر زمانەکی هەبی ئەوە غەشە خیانەتە غەش و خیانەتیش حەڕامە هەر کەس هەر بەهایەکی بە ناحەق دەست کەوت بکاتن وەکو شتەکی بدزی وەکو شتەکی لە ئێکەکی بستێنی غەسپی بکەی ئەوە حەڕامە و دروست نییە کەوابی ئەوەی غەش ئەکا و قۆپی ئەکا ئەو کەسە بە ناحەق ئەو شەهادەی دەستکەوتەکە کە دەرێ لەو دەرسەی ناجح بوویمە بەڕاستی ئەو کەسانەی فتوا ئەدەن دەرێن دروستە قۆپیەکردن فتوایە لەسەر 100% غەڵەتە پێویستە بەخۆیان داپێچنەوە مەسئولیەتێکی گەورەیان ئەکەویتە سەرێ بەرامبەر بە خوای تەعالا لە ڕۆژی قیامەتێ چونکە بە هیچ یاسا و ڕێسایەکی ئیسلامی بە هیچ پێوەرێکی ئیسلامی غەش و قۆپیە و خیانەت دروست نییە.